خوبشاندن و من گرتن مافه و به پی یاسای خوبشاندن لپلمانی کردستان یاسای پی درچو رک و پیویست همو لیک پابند بین پیوی به تایبتی لیان سیاسی کن چکا یاسا که لپلمان همو لیان سیاسی کن رزامند بون لسری و بر رزامندی همو لیک او یاسا درچو او یاسا با تنظیم کدنی روشوینی خوبشاندن یعنی هر خوبشاندن یک پیویست مولد لدسالاتی خوجی او شوینور بجیرید و اوانی که خوبشاندانکه بر رو ابن یاسر پرشتی اکن ابی برپسیاریتی خوبشاندانکه حل بگرن و خوبشاندانکه برو آراسته کیوا نبن که خوان خواسته زیان به حولاتیان و به آسایش و آرامی شارکه بگین و لنتیجه شه همو منظر ریلی بکین و تاو که استا دنگوی خوبشاندانو من گرتن هی بلام هیچ کسی اکت داواکاری انجامدانی خوبشاندانی آراسته پارێزگا و لیژنەی ئەمنی پارێزگای سلێمانی نەکردووە تا ئەم لحظەی ئێستا و ئەمڕۆ ئێمە لە پارێزگای سلێمانی بە سەرپەرشتی بەڕێژ پارێزگاری سلێمانی کۆبوونەوە یەک لەگەڵ لایەنە سیاسیەکانی شاری سلێمانی ئەنجام دراوە کەسی یەکەمی حزب سیاسیەکان لە ناو پارێزگای سلێمانیە بەشدار بوون لەو کۆبوونەوە و لە کۆبوونەوەکە هەموو لایەک تأکید لەوە کراوەتەوە کە خۆپیشاندان بەشێکە لە ئازادیەکان و بە حەقێکی ڕەوای هەموو کەسێکی ئەزانی هەموو هێزە ئەمنیەکان ینی هەموو دام و دەستگا ئەمنیەکان ئاسایش پۆلیس هەموویان ڕاست پێراون کە بەواجب و ئەرکی خۆیان هەڵسن لە پێناو پارێزگاریکردن لە ئاسایش و ئارامی و پارێزگاریکردن لە سەلامەتی ژیانی هاوڵاتیان ئیجرائاتی یاسایی بەرامبەر بە هەموو ئەوە ناکەین کە خوانە خواستە بێوێت سەرپێچی لە جێبەجێکردنی یاسا بکات و بێوێت پشێوی و ئارامی بنێتەوە و زیان بە هاوڵاتیان بگەین.